هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عراق کۆتایی هاتوو چاوەڕوان دەکرێت دوای ڕاگەیاندنی ئەنجامەکانی کۆتایی دادگای فیدرالی دان بە ئەنجامەکاندا بنێت و ئیدارەی پارێزگاکان بۆ یەکەم کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگاکان ڕابسپێرێ. دوای 18 ساڵ لە یەکەم هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک ئەم هەڵبژاردنە دەبێتە هۆکاری گۆڕانکاری ئیداری و گەڕانەوەی کورد بۆ پێگەی خۆی کە زیاتر لە 6 ساڵە پەراوێز خراوە. یەکێتی خۆی بە براوەی هەڵبژاردن دەزانێت و وەرگرتنەوەی پۆستی پارێزگار بە مافی خۆی دەزانێت. پارتی پێی وایە دەکرێت بە ڕێککەوتن لەگەڵ یەکێتی لە ئەنجومەنی نوێی پارێزگای کەرکووک کار بکەن. یەکێتی نیشتیمانی کوردستان خۆی مافی بەخۆی داوە کە بێتە خاوەن پۆستی پارێزگار بە حوکمی ئەوەی کە هێزی یەکەمە زۆرترین کورسی و زۆرترین دەنگی بەدەستهێناوە. لەگەڵ ئەو شێمە بڕۆمان بە شەراکەت هەیە، بڕۆمان بەوە هەیە کە هەموو ئەو هێزانە بەشدار بن لە ئیدارەی حکومەتی خۆجی کەرکووک. تا ئێستا ینی نەچوونێتە ناو پرۆسی با بڵێن مناقشەکردنی ئەو بابەتە، بەڵام پێم وایە شتێکی مەحاڵ نییە ئێمە وەکو کورد یەکلیست و یەکدەنگ بین بۆ تەشکیلکردنی حکومەتی خۆجایی، و هەڵبەتە لەگەڵ لایەنەکانی ترە هەم عەرەب و هەم تورکمانیش کامیان سیجابیان زیاتر بوو کراوەیە و ئەتوانین قسەیان لەگەڵا بکەین، وە شتێکی مستەحیلش نییە تەسەوەرەکەم بگەینە نەتیجە لەگەڵ یەکێک لەو نەتەوانێتتر. پێکێنانی حکوومەتی خۆجایی کەرکووک پێویستی بە تەوافق دەبێت و پێکاتەکان ناتوانن یەکتر پەراوێز بخەن، یاخود لایەن یەکیان دوو لایەن ئەوانی دیکە لە هاوکێشەی حکوومەتی خۆجایی شارەکە بکەنە دەرەوە. ئەگەر ئێمە ڕاستگۆش بین لەگەڵ ئەوێ دەمانەوێ پێکەوە ژیانی نێوان پێکاتەکانی شاری کەرکووک بپارێزین، دووبارە دەبێت دەست بە تەوافقەوە بگرین بۆ کورد خۆی لایەنە سیاسی کوردەکان لە هەموو شتێ پێویستتر بە تەوافقە. گەر دەمانەوێ شکستی ڕابردوو ڕاستکەینەوە و دەستکەوتەکانمان دووبارە بەدەست بێن و بیپارێزین لە ناو کەرکووک پێشەوەی تەوافق لەگەڵ پێکاتەکان کەین، ئێبێ ئێمە بۆ خۆمان لە بینی خۆمانە تەوافقین کەواتە ئەوەی کەوا کەرکووک دەگەیەنێتە کەرام کە کەناری ئارامی توافقه لبین پیکات کان و توافقش لبین لاین سیاسی کردستان کان و اما باشترینی سیناریو دبی. گرچه انجام کانی حال بجاردن دیار نو هر لاین و خوی به برای دزانه، بلاموی حکومتی خودی شارکه یک لاید کاتوا، توافقی سیاسی و پیکاتنی هزکان با پیکنانی حکومتی کرکوک، وقت شودیرانی جدوباتی دکنوا، با پیکنانی حکومتی خودی لکرکوک، بدر لتوافق. بژاردەی دیکە لە بەردەم هێز و لایەنەکان نییە. چیانوری کەناڵی پەیام کەرکووک.